ولا شعرەکان وەکو کاک ناسریش باسی کرد هەردووک شێوەی تێدایە، هەم شێوەی شعری عروزی کلاسیک و هەم ئەوەی پێ دەڵێن شیعری نوێ. شعری بێدەنگی دەخوێنەوە. دەمێکە من لە دوی تۆ دێم بە بێدەنگی وەکو سایە، نە ڕۆژ خاک هیندە بێدەنگە، نە ئەستێرە بە شەوایە، هەموو سینەم بە عیشقی تۆ وەکو کوانە و بڵێسەی بوو، کە تینی پێ نەما ئیدی هەموو هەر خۆڵی بەربایە، هەتا سەرسەوزە دارستان گەڵا و لاولاوی تێداڵێن، خەزان هەر تاکە دارێکی لەبەر زریان بەتەنیایە، بەفر بەرزایی داپۆشی لەبەر مژد ئێستا نابینی، کە ئەم دەربەندە دڵتەنگە چ تۆفێکی لەسەردایە، زمانێکم دەوێ بۆ دوان کە بانگم کردی بێژی گیان، چلۆن بدوێم لەگەڵ خەڵکێک زمانی بێ و شەیوایە، هەتا دەنگی شەقەی باڵت نەیە خامۆشە دڵبۆیە، گمەی ئەم کۆترە زاندارە دەمێک دێت و دەمێک نایە، دڵم وەک نەی دەناڵێنێ گەروی سەد قومری تێدایە، بەبێ پەنجەی هونەرمەندت حەیف بێدەنگە